سڵاوتان لێبێ و ئەم کاتتان باش. هاتوونەتە بەنداوی چەقچەق لە سنووری سلێمانی. ئەم بەنداوە لە دوای دروستبوونی حکومەتی هەرێمی کوردستانەوە بە یەکەم بەنداو دادەنرێت کە دروست کرابێت. بە دروستی نزیک 18 ساڵە بێت بەهۆی ڕووداوێکەوە بەشێکی بەنداوەکە داڕوخاوە و ڕماوە. لەو کاتەوە تا ئێستا بە چاکنەکراوی ماوەتەوە. لەم بەرنامەیەدا بەدواداچوون ئەکەین بۆ هۆکارەکانی داڕمان و ڕووخانی بەشێکی بەنداوەکە و ئەپرسین سەرباری ئەوەی کە حکومەت چەند جارێک بودجەی بۆ نۆژەنکردنەوەی بەنداوەکە تەرخان کرد بۆچی نەچووە بواری جێبەجێکردنەوە؟ ئاخۆ بە نۆژەنکردنەوەی بەنداوەکە سوودەکانی چییە بن؟ جارێکی دیکە پرسینەوە لە لایەنە پەیوەندیدارەکان کێ بوون ئەوانەی کە ڕێگری بوون لە دووبارە نۆژەنکردنەوەی بەنداوەکە؟ ئەمانە و چەند پرسیارێکی دیکە ئاراستەی لایەنە پەیوەندیدارەکان ئەکەین. لەگەڵمانا بن. دەستپێکم بێ بزانم بیرۆکەی دروستکردنی بەنداوێک لە دوای دروستبوونی حکومەتی هەرێمەوە تەبعەن لە سەردەمی دوو ئیدارەیە بەنداوی چەقچەق بووە لە سنووری پارێزگای سلێمانی ئەم بیرۆکەی لە چیەوە سەرچاوەی گرت؟ بەڵێ زۆر سوپاستان ئەکەم تەبعەن بەڕاستی بیرۆکەی بەنداو چۆن دروست بوو تاوان دوای ڕاپەڕینە مەزنەکەی کوردستان ئەمە دانرێ بە یەکەم بەنداو کە بە دەستێکی خۆماڵی لە هەرێمی کوردستانە دروست بکرێت بیرۆکەکە ئەگەڕێتەوە بۆ بیدایەتی ساڵی 99 2000 2001 تەبعەن ئەو سێ ساڵە بۆ ئەو سێ ساڵە بە سێ ساڵی جەڕەسێکی ئاگادارکردنەوە بۆ هەرێمی کوردستان و بۆ جیهانیش تەقریبەن بە شێوەیەکی گشتی بۆ لە ساڵی 1999 یا 235 ملیمەتر بارانبارین کە ئەمە زۆر زۆر کەمە لە ڕێژەی گشتی. ئەبوا ساڵی دوای ئەو چاوەڕی بارانبارینێکی زۆرمانە کرد بەڵام بەداخەوە ئەو ساڵی دوای ئەویش 318 ملیمەتر بارانباری کە ئەمە خەتەرێکی زۆر گەورەی دروست کرد و ساڵی سێمیشی بەدوایە هات 2001 ئەو ساڵەش 415 ملیمەترێ باری کە ئەمە زۆر زۆر کەمە لەسەر ئاستی گشتی لە ڕێژەی گشتی بارانباری ئەمە وای کرد باوەڕکە هەزارەها دێ لە گەرمیانە تووشی مەشاکیل بوو ئەگەر هەزارەها مجاملە بێ سەدەها دێ بێ ئاو بوون خەڵکەکە بەرەو شارەکان ڕۆ شار شار لادیەکانیان چۆڵ کرد یعنی بۆ نمونە یەکێک ئەڵێ دێی هەزارکانی هەزارکانی هەبێ معقولە پێویستی بە بیر هەڵکەندن بێ ئەوە بوو ڕێکخراوی فاو و ڕێکخراوەکانی کە لێرە ئیشیانە کرد ئەم زەنگە ئاگادارکردنەوە لای ئەوان زۆر گرنگ بوو ڕاست بوو حەملەیەکی گەورەیان کرد بۆ پێدانی دێکان کە ئاویان بەنێ بە تەنکەر و بەڵام ئەمانە چارەسەر نەبوون ئەمانە کێشەی گەورەتر بوون هیچ کێشەکەی حل نەکرد لەبەرەوە ڕێکخراوی قەندیل ئەو کاتە لە ساڵی 2001 ەوە بیری لەوە کردەوە کە پانتایەکی ئاو بە تایبەتی لە بۆ شاری سلەیمانی و هەم بۆ جوانکاری و هەم بۆ ئەوەی کە با بڵێن سەروەتێکی ماسی و بۆ ئەوەی کە بتوانێت ئەو بیر ئەو ئاوەی ژێر زەوی کە هەیە با بڵێن خەزنی کاتەوە دەیانی ئاوی زۆری باتێ سەرچنار ببژێنێتەوە کە ئاویش زۆر زۆر کەم بوو لەو ساڵانەیە بیری لەوە کردەوە کە بەنداوێک دروستکات دوای ئەوەی کە هاتین بۆ ئەم ناوچانە تەبەن چەقچەق نزیکترین شوێنە بۆ سلەیمانی خۆ لە شوێنی دوورترە توانرا دروستکرا بەڵام بۆ ئەوەی کەشوهەوای شاری سلەیمانی گۆڕانکاریەکی بەسەرا بێ پلەکانی گەرما تۆزێ بەرز بێتەوە هات هاتین لێرە دراساتی جیۆفیزیاوی دراساتی با بڵێین هەندەسی بۆ کرا و ئەم شوێنە هەڵبژێرا بۆ ئەوەی بکرێت بە بەنداوێک بەڵام بەنداوێکی بچووک کە تقریبا 2 ملیۆن و نیو مەتر سێجا ئاوەگرێت ئەوە بوو بیرۆکەکە لەمەوە سەری هەڵدا و دوای ئەوەی کە تەبان ڕێکخراوی فاو لەگەڵ ڕێکخراوێکی NGO بوو لەگەڵ سویدا وڵاتی سوید قسە کرا بەڵێ ڕێکخراوی قەندیل بەڵێ ڕێکخراوی قەندیل عەفوو لەگەڵ ڕێکخراوێکی NGO بوو لەگەڵ حکومەتی سوید قسەی کردم و موافقە وەرگیرا کە بڕە پارەیەک بۆ ئەم بەنداوە تەرخان بکرێت بەڵام ئەمە لە لایەک لە لایەک تریش وەزارەتی شارەوانی و گەشتوگوزاری ئەو کاتی حکومەتی هەرێمی کوردستان هەوڵێکی زۆر یا دەستپێشکەرێکی زۆر بوو توانی بە زۆر لە ئالیاتەکان و ئەوانەی کە ئیشی بەنداوەکەن توانایەکی زۆری خستە گەڕ کە هاوکار بێ بۆ ڕێکخراوی قەندیل بتوانێت ئەم بەنداوە دروست بکات. باش کاک تۆرە ئەو کاتە تۆ وەزیفەت چی بوو لە ڕێکخراوەکەی؟ بەڵێ من ئەو کاتە وەکو ئیستیشارییەک ڕاوێژکارێک لە وەزا لە ڕێکخراوی قەندیل ئیشمە کرد مامۆستای زانکۆی سلێمانی بووم ئەوە بوو تەکلیف لە من کرا کە لە ڕێگای زانکۆی سلێمانیەوە بتوانین. یەکەم ئیش تەبعەن بۆ بەنداوەکان بریتە لە ئیشی جیۆفیزیا بۆی بزانین ئایا ئایا ئەم ژێر ئەرزەی ئێرە با بڵێن شانی ڕاستی و شانی چەپی بەنداوەکە لەگەڵ ژێر جسمەکەی ژێر body ەکەی بەنداوەکە ئایا کێشەیەکی هەیە بوونی cavity یا بوونی fracture یا بوونی درز و کەلەبەر لە کەنداوەکە لە بەنداوەکە ئێمە ئەوە بوو ئیشی جیۆفیزیایی تەواومان بۆ کرد لە ماوەی فەترەیەکی موحەدەدا و ڕاپۆرتی خۆمان نووسی کە شوێنەکە گونجاوە بۆ دروستکردنی بەنداو بە کۆمەڵێک چارەسەرەوە تەبعەن چارەسەرەکانیش ئەگەر مێوە باسی کەم ئەو کاتە زیاتر کێشەکە لەم شانەیە بوو کە پێڵێن شانی ڕاستی بەنداوەکە ئەلێرە بەهۆی جیۆفیزیاوە توانیمان هەندێک با بڵێن درز و کەلەبەر بدۆزینەوە کە پێی ئەوترێت joint and fracture لە جیۆلۆجیا، ئەمانە پێویستیان بە موعالەجە بوو، بەڵام بەڕاستی ئێمە ئەبێ بشگەڕێینەوە بۆ ئەو ساڵانە کە ئیمکانیەتێکی کەم هەبوو، بەڕاستی نە ئامێر هەبوو نە ئالیاتی گەورە هەبوو، ئەوە بوو برادەرێکی موهەندیس لێرە بوو توانی جیهازێک دروست بکات کە injection ی چیمەنتۆ و bentonite بکات بۆ بۆ ئەوەی ئەو درز و کەلەبەرانەی کە لە ژێر عەرزایە چارەسەر بکرێت، نزیکی 150 borehole هەڵکەنرا بە قوڵی 6 مەتر لەسەرەوە بە pumping چیمەنتۆ کرایە ژێر عەرزەوە تا لە شوێنێکەوە چیمەنتۆکە هاتە دەرەوە بۆ ئەوەی بتوانرێت تەقویەی ئەم شانە بکرێت. هەروەها لە body جسمی بەنداوەکە کە نزیکەی 400 مەتر درێژە ئەبێت تۆ ئەو sedimentation ە تازەیەی کە پێ وترێ recent sedimentation لا ببرێت بۆ بەوەی بگەینە سەر تەبقە بەردەکانی کۆمیتان ئەوە بوو تەبعەن نزیکی بۆ سێ بۆ شەش مەتر هەڵکەنرا جسمی بەنداوەکە لەم سەری بەنداوەکەەوە بۆ ئەو سەری بەنداوەکە تا بەرد دەرکەوت ئینجا ئەو بەردانە کە دەرکەوت دوای ئەوە بە خۆڵ پڕکرایەوە تەبعەن پڕۆژەکە چەنی خایاند ئێوە بەردەوام بوون لەگەڵێ؟ بەڵێ پڕۆژەکە دوای ئەوەی کە سێ ساڵ وشکەساڵی بوو لە هەرێمی کوردستانا لە ساڵی 2002 لە مانگی هەشت دەستکرا بە دروستکردنی بەنداوەکە دوای ئەوەی تەبعەن بەنداوەکە بۆ ساڵی 2006 تەواو بوو پێش 2006 یان دەتوانین بڵێین نیهایەتی 2005 تەواو بوو بەڵام ئیتر لە کاتی دروستکردنا ئەعتیادی لە چەند جار لافاو لەم ناوچەیە دروست بوو زەرەری بە بەنداوەکە گەیاند بە تایبەتی ئەو بەشەی کە ئێستا شکاوە بەڵام ئیتر کە تەواو بوو ئاوی تێکرا سەرڕێژ بوو یعنی ناوچەیەکی جوانی لە ڕووبەرێکی ئاوی جوانی لەم مەنتیقەیە دروست کردبوو کە بۆ گەشتیاری و بۆ زۆر لایەنی تر بەکارەهات. دکتۆر ئەو شەوەی بارانە زۆرەکە شەشی شەشی دوو شەشی دووی 2006 ئا باش سەرڕێژ بوو ئاو لەسەر ئەم بەنداوە هاتە ئەم دیوەوە؟ بەڵێ پرسیارێکی زۆر جوانە تەبعەن بەڕاستی زۆر کەس کاتێک ئەڵێ بەنداوێک سەرڕێژ بووە وا چاوەڕوان ئەکات لەسەر هەموو بەنداوەکەوە ئاو بێتە خوارەوە بەڵام تەنها کاتی سەرڕێژکردن بریتییە لەوەی spillway ەک دروست ئەکرێ نزمترە لە ئاستی بەنداوەکە تەنها سەرڕێژبوون لەوێوە ئاو هاتۆتە خوارەوە لەم لەم جسمی بەنداوە بە هیچ جۆرێک ئاو ناگاتە ئەو ئاستە ئەو ئاوە زۆرە کە 131 ملیمەتر باران لەو 24 سەعاتەیا باری ئەو spillway ە ئەوە بوو فریای کەوت ئەیتوانی ئاوەکە تەبعەن ڕاستە ئەم دەرگایانەشی ئەکرێتەوە ئەمانە هەر پێنج دەرگاکە ئاو بەڵێ بەڵێ بۆ حاڵەتی تەواری ئەو spillway ە جاری وا هەر ئیشیش ناکا ئەم پێنج دەرگایە بەسە بۆ ئەوەی ئاوەکە بەتاڵ کاتەوە نەیەڵێ سەرڕێژ بێ بەڵام جاری وایە ئەم پێنج دەرگای کە لێرەشا هەیە لە هەندێ حاڵەتی چاوەڕوان نەکراوە فریا ناکەوێ ئەو کاتە spillway ەکە فریا ئەکەوێت و هەموو ئەو ئاوە لەوێوە هاتە خوارەوە بەڵام ئیتر وەکو ئەوەی کە باسمان کرد کێشەکە لە کۆمەڵێک هۆکارا بوو کە spillway ەکە تەحەمولی نەکرد و ڕووخا. پێکهاتەی دروستکردنی spillway ەکە خراپ بوو یا شوێنەکەی خراپ بوو؟ بەڵێ ئەگەر بگەڕێینەوە بۆ پێکهاتەی spillway، spillway تەبعەن لە بریتیە تەنها لەو بەشەی کە کۆنکرێتیە ئەم بەنداوە لەم سەری بۆ ئەو سەریە بەنداوێکی خۆڵی پێ ئەڵێن کەواتە هیچ بەشێکی کۆنکرێتی تیا بەکار نەهاتووە تەنها spillway ەکە کۆنکرێتی تیا بەکاریە بەڵام ئەوەی کە وەکو بەڕێزت وتت spillway ەکە بۆ ڕووخا لەبەر ئەوەی تەبەن لافاوەکە ئەوەندە گەورە بوو کە چاوەڕوان نەکراو بوو و دووەم ئەو spillway ە کاتێک کە دروستکرا کاتی خۆی ئەو بەشە هەر ئاو بردبووی دروستکردنەوەکەی وەکو وتم لەوانەیە کێشەیەکی هەندەسی تیا بووبێت مواسەفاتێکی بە باشی تا تەتبیق نەکرابێت بۆیە ئەو ناوچە هەر بە زەعیفی مایەوە لەبەرەوە لەبەرئەوە ڕووخا تەبعەن ئەوەی لەبەرئەوەی کە ئەوە پینە بوو ئەگەر ئەوە پینە نەبوایە با بڵێن پڕ نەکراتەوە کاتی خۆی لافاو نەیبردایە لەوانەیە ئەو حاڵەتە دروست نەبووە و ئەگەر ئەو 131 ملیمەترە نەباریایە لەوانەیە ئێستا ئەو بەنداوە هەتا ئەم ڕۆژە کاری بکردا هیچ کێشەیەکی نەبوو چونکە لە کاتی سەرڕێژ بوونیشا من هاتوومەتە ئەم ناوە تەنها leak ێکی بچکۆلە لەم مەنتیقەیە نەبوو جا زۆر بەنداو یەکێ لە کێشەکانی ئەوەیە کە leak ی هەیە واتە لە لەم درز و کەلەبەرانە کە پێوترێت downstream بەڵێ لای ئێمە ئاو یەتە دەرەوە کە ئەوانە وردە وردە واکا بۆشایەکی گەورە لە ژێر جسمەکەیا دروست کە ئەمە ئەو حاڵەتە کێشانەی نەبوو تەنها کێشەکە ئەوە بوو تەجروبەیەکی زۆر تازە بوو لە هەرێمی کوردستان یەکەم جار بوو دەست بۆ بەنداو ببرێت لەبەرەوە لەوانەیە experience و با بڵێین شارەزایی 100% جێبەجێ نەکرابێت تایە زۆر حاڵەتی واش لە وڵاتان وەکو باسم کرد لە زوربەی وڵاتانی جیهان بەنداو ڕووخاوە بەهۆی بارانبارینەوە کە باشترین با بڵێین ئەندازیار و باشترین تەکنەلۆجیای تیا بەکارهاتوو. لەبەرئەوەی کە ئەمە کەیسێکی زۆر سادە و ئاساییە. ئەگەڕێینەوە بۆ نزیک 18 ساڵ بەر لە ئێستا شەوی داڕمان یاخود ڕوخانی بەشێ لەم بەنداوە چی بوو چیت بینی تو هاتی ئەو شەوە بۆ وای ئەمە وای لێهات؟ بەڵێ ئەم بەنداوە لەو ڕوانەوە لە ناحەی هایدرۆلۆجی و هایدرۆجیۆلۆجی و جیۆفیزیایی و لە ناحەی ئەندازیاریەوە لە لە تێستەکانە لە هەمووی دەرچوو هیچ کێشەیەکی نەبوو. بەڵام تەبعەن ئەوەی کە گرنگە بیڵێین لێرەیە ئایا بەنداوەکە وەکو بەڕێز وت لەو شەوەیا بۆ ڕووخا یانی لە تەمەنێکی کورتی کەمی کە پڕ ئاو بوو ڕووخا تەبعەن کۆمەڵێک هۆکارێ من ئەمەوێ ئەو هۆکارانە لێرە ئاماژەیان پێ بکەم بۆ ئەوەی بەڕاستی ئەمە پرسیارێکە لای خەڵکی سلێمانی لای زۆر کەس دروست بوو تەبعەن تەفسیرات و ڕاگەیاندنەکان قسەی جیاواز جیاوازی لەسەرەکە من لەگەڵ بەنداوەکەیا بووم لە ڕۆژی یەکەمی دروست بوونیەوە تا پڕ ئاو بوو من لەگەڵ ئەو بەنداوەیا بووم تەبعەن ئاگام لە هەموو کێشەکانێتی تەبعەن کێشەی یەکەمی ئەم بەنداوە کێشەی یەکەمی ئەم بەنداوە بەڕاستی ئەبێت ئاماژە بە خاڵێکی زۆر ڕئیسی بکەین کە ئەویش ئەوەیە لە هەموو بەنداوێک لە جیهانە هەندێک حاڵەت هەیە کە غیر چاوەڕوان کراوە چاوەڕوان نەکراوە چاوەڕوان ناکرێت بۆ نمونە بەنداوی دوکان ئەو کۆنەی کە بۆی کراوە ئەو قەمعەی کە بۆی کراوە ئەو ڕەحەتی کە بە زمانێکی گشتی قسە بکەین بۆی کراوە تەنها دوو ساڵیشی کردووە لە ماوەی حەفتا ساڵی تەمەنیە دروست کراوە هەر وەکو جوانیەک هێڵرابەوە بەڵام تەوەقوع کرا کە بارانێک ببارێک کە لە چاوەڕوان نەکراو بێت ئەو قەمعە واتە ئەو ڕەحەتیە ئاوەکە بەرێتە دەرەوە لێرەشا تەبعەن بارانبارینێکی زۆر تەبعەن یەکێ بوو لە هۆکارە هەرە ڕئیسیەکان کە لە مانگی دووی ساڵی 2006 لە تقریبا چواری دوو بارانێکی زۆر باری کە 131 ملیمەتر باران بارین لە 24 کاژێرە ئەمە باران بارینێکە کە قەت چاوەڕوان نەکراوە گەر بگەڕێیتەوە لەسەر مێژووی بارانبارینی سلێمانی لە 20 ساڵی پێشووە ئەو ڕێژەیە بەو شێوەیە نەباریوە بە هیچ شێوەیەک ئەمە هۆکارێکی ڕئیسی بوو کە چاوەڕوان نەکراو بوو وای کرد کە ئەم بەنداوە سەرڕێژ بکات کاتێک کە سەرڕێژی کرد لە سەعات دەی شەوە تەبعەن سەرڕێژەکە ئەوەنە گەورە بوو هەموو بەنداوێک جگە لەو دەرچانەی کە هەیەتی پێنج دەرچەی هەیە ئەو دەرچانە فریای بەتاڵکردنەوەی ئاوی ناکات تەبعەن دەرچەیەکی تری بۆ دروست دەکرێت پێی ئەوترێت spillway ئەو spillway ە ئەگەر بەنداوەکە 14 مەتر و نیو بەرز بێ ئەم spillway ە بە کۆنکرێت دروست ئەکرێت کە بریتییە لەو ڕووخاوی کە ئێستا ئەگەر بیبینین نیو مەتر بۆ 6 سانتین مەتر نزمترە لە ئاستی بەنداوەکە بەڵێ لەبەرەوە بێت ئەبێت هەموو ئاوەکە لەو سەر ڕێژەوە بڕواتە دەرەوە بەڵام بەڕاستی ئەو بارانە ئەوەندە زۆر بوو ئەوە بوو لە سەعات دەیە ئەو پارچەیە کە ئێستا ڕووخاوە تەبعەن بچووکتر بوو کە ڕووخا زۆر بچووکتر بوو بەڵام وردە وردە گەورەتر بوو ئاوەکە لاکانی تریشی برد ئەو پارچەیە تای ڕووخا و ئاوەکە بەتاڵ بووە بە کە خۆشبەختانە هیچ زیانێکی نە گیانی نە ماڵی هەبوو ئەمە یەکێ لە خاڵە گرنگەکان بوو خاڵی دووەمی بەڕاستی خاڵی دووەمی ئەم spillway کە دروست کرا ئەلەم شوێنەی ئێستایا هەیە ئەتوانرا لەویا دروست نەکرێت تەبعەن ئەمە موهەندیس قەرارە بەڕاستی ئەتوانرێ لێرە دروست کرێ و ئەتوانرا ئەم ئاوە دەرچەیەکی بۆ دۆ دروست کرێ لە پشت ئەم گردەوە وەختی خۆشی لە کاتی دروستکردنەکە دەرچەیەک هەبوو کە ئاوەکە لە پشت ئەم گردەوە ئەڕۆی ئەو دەرچەیە بکرا بە spillway، ئەو spillway ە سروشتی ئەبوو چیمەنتۆی نائەویست تەنها ڕێڕەوێکی ئاوی ئەویست ئەو کاتە ئەو ئاوەی کە لێریا کۆبۆتەوە لە جیاتی ئەوەی سەرڕێژ کا لەسەر ئەم spillway ەوە ئەلێرەوە ئەڕۆشت ئەمە خاڵی دووەمە خاڵی سێیەمی تەبعەن دروستکردنی بەنداو بەڕاستی چەند ساڵێکی وێت لە ساڵی 2004 هەر لەم شوێنی کە ئێستا ڕووخاوە لافاوێک دروست بوو تەبعەن لێرەیە ئەم پارچەی ئێستا ڕووخانی کاتێ کە ڕووخا دیارە ئیتر لە کاتی دروستکردنەوەی ئەم پارچەیە لەوانەیە کەم و کوڕییەکە بێ لە ناحەی هەندەسیەوە بۆیە کە ڕووخاش هەر ئەو شوێنە ڕووخایەوە. بەنداوی چەقچەق دروست نزیک بە 18 ساڵە بێ بەشێکی داڕمەوە و ڕووخاوە. وەکو ئەندامێکی ئەنجومەنی پارێزگای سلێمانیەوە لە ڕابردوودا بەدواداچوونەکانتان بۆ ئەم پڕۆژەیە چییە؟ بۆ نەکەوتەوە کار؟ چەند جارێک فەرمانگەی میدیا و زانیاری حکومەتی هەرێمی کوردستان بڵاوی کردەوە کە بڕە پارەیەکی بۆ چاککردن و نۆژەنکردنەوەی ئەم بەنداوە تەرخان کردووە. بۆ دەستی پێ نەکردووە هەر بە داڕماوی ماوەتەوە؟ ئەو زانیاریەی کە وەرمان گرتووە دروست لە ساڵی 2002 لەلایەن مونەزەمەی قەندیلەوە دروست کراوە بە خێرخوازی بەڵام بەداخەوە ئەوەی کە ئەیبینین بڵین بەنداوەکە ئاو بردوێتی بۆچی لە ساڵی 2006 بارانێکی زۆر بووە بەڵام ئەوەی کە ئەشی بینین ئەم بەنداوە تێکەڵکێشی کۆنکرێتەکەی نەبووە لەگەڵ ئەو بەشێک کە ئاوەکە بردوێتی بە ڕوونی دیارە ینی بەشێکی جیاکراوە بووە ئەمە لەلایەک لایەکی ترەوە لە 2021 لە مانگی حەوت ینی لە مانگی تەموز ئەوەی کە دیارە لە 21 تەموزی 2021 6 ملیار تەرخان کرا بۆ بەنداوی چەقچەق بۆ بەنداوی زەلان لە شارباژێڕ ئەم دوو بەنداوە کە بە حساب نۆژەن بکرێنەوە و چاک بکرێنەوە بۆ لەبەرەوەی سوودێکی گشتی زۆرێ بێ بەڵام بەداخەوە گرفتێکی گەورە لە سلێمانی هەیە ئەویش گرفتی ئەوەیە ئێمە چەندین پرۆژەمان ئێستا ئێمە هەن لە ئەنجومەنی پارێزگا دروست تقریبا بە 67 ملیار دینار پرۆژەمان پەسەند کردووە جارێک تر بە نزیکی 80 و ئەوەنە ملیار دینار پرۆژەمان پەسەند کردووە بە حکومیەوەی کە باقی سلێمانی سیولەی تیا نیە واتە پارەی کاشی تیا نیە گرفتێکی گەورەی بۆ پرۆژەکان دروست کردوە لە کاتێک ئەم پرۆژانە ڕەزامەندی وەزارەتی معنی بۆ منە وەزارەتی دارایی وەزارەتی ئاودانکردنەوە وەزارەتی شارەوانی هەیە یا وەزایان بەڕێوەبەرایەتی گشتی ئاوی هەیە چەندین پرۆژەی بچووک و گەورەمان هەیە بەڵام بانق پارەی تیا نییە یان بانق پارەی تایە بەڵام بۆ پرۆژەکان خەرجی ناکە ئەولەوێتی دابوو بە موچە ئێستا دەرفەتێکی زۆر باشە لەبەرئەوەی ئێستا مووچە لەلایەن بەغاوە دابین ئەکرێ ئێستا دەرفەتێکی زۆر باشە کە ئەم ئەم کارانە بکرێ بە حکومی کە بڕیاری ئەنجومەنی وەزیران هەیە بە تەرخانکردنی بە 6 ملیار دینارەکە و کۆمەڵە بەنداوی تریشمان هەیە لە لە باوەنور و لە شوێنەکانی تر لە قەزاکانی تر ئەوی باسەڕا کە ئەمانە دووبارە دەست پێ بکرێتەوە بۆ لەبەر ئێستا داهاتی ناوخۆ داهاتی ناوخۆ خرج ناکرێ بەشێکی باشە و موچە لە بەغاوەیەت ئەمە هاوکاریەکی زۆر باشە بێ بۆ ئەوەی کە بتواندێت دەست بە پرۆژەکان بکرێت هەم ئەو پرۆژانەی کە ئێمە لە ئەنجومەن لە ساڵەکانی پێشووە لە ساڵی 2022 بە بڕێکی بە 80 ملیار و بڕێکی بە 67 ملیار ڕەزامەندیمان لەسەر داوە بڕیارمان بۆ دەرکردووە و هەم بۆ ئەو پڕۆژانەی کە لە کار کەوتوون و هەم بۆ ئەو پڕۆژانەشی کە لەسەر بودجەی وەزارەتەکان فەرمانیان هەیە. تۆ خۆت بە مەیدانی هاتووی بەنداوەکەت بینیوە، لێرە ژمارەیەک باخ، ڤێلا، بینای تاکەکەسی هاوڵاتی تیایە. ئەمە داگیرکارییە، ئەمە بڵێی بێخەمی هاوڵاتییە کە ئەم پڕۆژەیە ناچێتەوە سەر پێ، بۆیە هاتووە لە نزیکی بەنداوەکە خانوو و شوێنی نیشتەجێبوونی کردووە. بابەتی تەجاوەز لە هەرێمی کوردستانا بابەتێکە کە گشتگیرە، واتە گرفتێکی گەورەی هەرێمی کوردستان ئەوەیە کە تەجاوزاتێکی زۆری تیایە بۆ لەبەرەوەی پلانسازی شار یان وەزارەتی پلاندانان قوتی خۆی بەکار نەهێناوە بۆ ئەوەی ئەو تەجاوزانە یان ئەو زیادەڕەویانە نەکرێتە سەر موڵکی گشتی و ڕێ لە پلانی پڕۆژەکان نەگرێ. ئێستا بۆ نمونە ئەم ئەمەی کە تۆی بینی یان ئەم باخانەی کە تۆ لێرەی بینی بەشێکی یانەوانی سەرەوە ڕێ لە پڕۆژەکە ئەگرێ لێ ڕێ لە پلانی پڕۆژەکە ئەگرێ بۆ چکە و کاتە کە پڕۆژەکە دەست پێ بکرێتەوە ئەمە ئاوی تێبچێ بەشێکی چێکەوێتە ژێر ئاو بێ بە مەغمورە لەبەرەوە ئەمە بە هەرچۆن بە هەرچۆنێک باسی کەی ئەبێت چارەسەر بکرێ ئەگەر قەرەبوویان وەرگرتووە ئەوە بێ ئیجراتیان لەگەڵا بکرێ ئەگەر قەرەبوویان وەرنەگرتووە ئەبێ حەل بکرێ پێڵەن حەلکردن لەبەرەوەی لە یاسایە جێی نابێتەوە تەجاوزە ئەبێ حەل بکرێ و قەرەبوو بکرێنەوە بۆی بتوانرێ ئیشەکە دەست پێ بکرێتەوە. ئەم بەنداوە هەر زۆر زۆر زەرورە ئەبوایە ئێستا لە ساڵەکانی 2002 بە ڕێکوپێکی و بەردەوام سیانە بکرایە و ئیشی لەسەر بکرایە و داهاتێکی زۆر باشی مانگانەیە بوو ئەگەر بۆ نمونە یەک یەک بابەتی بچووک باس بکەین داهات بڵین چۆن سامانی ماسیە سامانی ماسی ئەگەر تۆ هزار ماسی لەم بەنداوە هەموو جارێک لە هەموو وەجبێکە هزار ماسی 5 کیلۆی لەم بەنداوە دەرکەی بە نزیکەیی بە نزیکەیی تۆ لە هەموو دەفعەیەکە لە هەموو ڕۆژێکا توانی بای 5 ملیۆن دینار سامانی ماسی لێ بفرۆشی و ئەگەر بێت و پرۆسی تەنکەرین لێرە جێبەجێ بکرێت چونکە تا ئێستش سلێمانی بەشێک لە گەڕەکەکان بە پرۆسی تەنکەرین ئاوی بۆچێ ئەگەر ڕۆژانە هزار تەنکەر ئاو لێرە بڕوات ینی هەموو ڕۆژێک 5 ملیۆن دینار و لە مانگێکە سەر 150 ملیۆن دینار بەس لە داهاتی پرۆسەی تەنکەرین لێ بەرهەمەهێنی. ئەمە بجگە لە لە داهاتی گەشتیارییەکەی، جگە لەوەی کە سەرچاوەی ئاوی سەرچنارە بوژێتەوە. و و سەرچاوەیەکی ئاوە بێ بۆ سلێمانی چونکە ئێستا یەکێک لە گرفتەکانی سلێمانی وەک وتم کۆمەڵێک گەڕەکی لە لە ڕۆژ هەڵاتی سلێمانی و لە ڕۆژاوای سلێمانی یا لە باکووری سلێمانی ئاوی نییە ئەتوانی لەم بەنداوە ئاوی خواردنەوەی بۆ دابین بکەی بۆ بۆ ئەو گەڕەکانی کە بە پرۆسەی تەنکەرین ئاویان بۆ ئەچێ لەبەرەوە کولەن ئەمە هەمووی ئەگەر بێتە سەر باسکردن ئەمە نەک بابەتێکی زەروریە زۆر زۆر گرینگە کە زۆر بە خێرایی ئیشی تیا بکرێتەوە ئێستش ئەکرێ ئەمە ئیشی تیا بکرێت چونکە بودجەکەی زۆر نییە ینی 6 ملیار دینار زۆر بە ئاسانی ئەتوانرێ پیا بکرێ و هەیە و ئەتوانرێ ڕاستەوخۆ کاری تێ بکەن ئەگەر ستافی هەندەسی بەڕێوەبەرایەتی بەنداوەکانی هەرێمی کوردستانیش بۆ نمونە زۆر زۆر نەتوانن زەمانی ئەوە بکەن کە ئەم بەنداو ئاوی بە ستافی ئێرانی هەیە و ستافی تورکی هەیە چونکە ئێران وڵاتی ئێران و وڵاتی تورکیا لە بەنداوە زۆر شارەزان و بە چەندین بەنداویان دروست کردووە و ئەتوانن بە شێوازێکی زۆر ڕێک و پێک ئەم بەنداوە نۆژەن بکەنەوە کە زەمانەتی سەدان ساڵی هەبێت کە ئاو نەیبات. پێت وابێ گەر ئەمە بودجەیەکی کەمی بوێ کە ساڵانە ئێمە دابارینێکی زۆرمان هەیە ئەوەتا وەک خۆت ئەیبینی ئەڕواتە چەمی چەقچەقەوە و سوودی لێ نابینرێت ئەمە نیشانەی چییە گەینێ بۆ حکومەتی بە بودجەیەکی کەم پڕۆژەیەکی ئەوە 18 ساڵ ئەم پرسیارە لە هەر هاوڵاتیە بکەی لە هەر کەسێکی بکەی ئەگەر هیچ پسپۆڕێکشی نەبێ ئەمە ئەو پەڕی نیشانەی بێدەرەتانیە ینی ئەمە ئەو پەڕی ئیهمالی پێ ئەڵێن بەرامبەر بە داهاتی وڵات بەرامبەر بە پێشخستنی وڵات بەرامبەر بە ئاگابوون لە ژیان و گوزەران و بژێوی خەڵکی، چونکە ئەمە بەشێکە لە داهات بۆ بۆ پارێزگای سلێمانی، جگە لە ڕووە سروشتیە جوانەکەی، جگە لە بوژانەوەی ئاو، جگە لە ڕووە گەشتیاریەکەی، جگە لە سامانی سامانی ماسی. با چەند ساڵە بڕۆینەوە دواوە ئەو شەوەی کە بڵینیان ئەو ئەوان و ساتی کە ئەم بەشێکی ئەم بەنداوە داڕوخا تۆ پارێزەر بوویتە چیرۆکی ساتی ڕوخانەکەی بۆ باسکە دۆسێکە چۆن چووە دادگا لە ڕاستیا بەرکەوتنی ڕاستەوخۆی من لەگەڵ ئەم حەدەسەیە یەکەم جار لە ڕێی ئیعلامەوە بوو وەکو هەموو کەسێکی کە بیستمان کە حاڵەتێکی وایە سەدی چەقچەق بەهۆی زۆری باران بارینەوە لەو چەند ڕۆژەیە تووشی حاڵەتی داڕمان بووە تاوان من بۆ خۆم لەبەرەوەی بەڕاستی خۆشەویستێکی زۆرم هەیە بۆ شارەکەی خۆم و یەکێ بوو لەو پرۆژانەی زۆر زۆر دڵم پێی خۆش بوو بۆیە کە ئەومان بینی خەڵکی سلێمانی بە عام پێی ناخۆش بوو و زەرەر و زیانێکی زۆر بەر ماڵەکانی خوارەوە کەوت و ئەوانە دوای ئەوە ئەم کەیسە هاتە دادگا وەکو یەکێ لە داواکان کە جانبێکی تیا بوو کە تەقسیر هەبوو لە حقەتا کە هات ئەم کەیسە بەر من و خوا لێ خۆش بوو کاک مستەفا هەورامی کەوت ئەو کاتە من تقریبا دوو ساڵێک بوو کاری پارێزەرایەتیمە کرد دوای بە دوای مەوزوعەکەیا ڕۆشتین سەیرمان کرد ئەم پڕۆژەیەش وەکو زۆربەی زۆری پڕۆژەکانی کە لە ڕاستیا فەندی ئەم پڕۆژەیە لای مونەزەمەی قەندیلەوە کرابوو و پێم وابێ هەر خۆشیان جێبەجێکاری بوون بە ئیشرافی جیهەتێکی زانستی هەرێمی کوردستان بەڵام لە کاتی جێبەجێکردنەکەی هەندێ حساباتی وردی هەندەسی نەکرابوو بۆیە لە ڕاستیا چاوەڕوانکرابوو لەلایەن هەندێک لە ئەندازیاریەکانەوە کە ئەم کێشەیە ڕووبدا. ئەوەشی کە ڕوویدا لە حەقەتا ئەوان پێش ئەوەی کە لافاوەکە بێومانە هەوڵیانەدا کە پرۆژەکە وەربگیرێ بەڵام پرۆژەکە وەرنەگیرا چەند موهەندیسێک تەعقیبی هەبوو لەسەرەوەی کە ئەم پرۆژەیە نابێ وەربگیرێ لەبەرەوەی لینکی هەیە و کێشەی هەیە ئەوەندەی ئێمە ئاگادار بووین ڕێکارەکان بە دادگایە ڕۆشت و بڕیارەکە لە کاتی خۆیا قەرەبوویەک یاخود مەبلەغێ پارە دیاری کرا وەکو ئەو زەرەر و زیانەی کە بەر ئێرە کەوتووە، بەڵام لە ڕاستیا ئەو زەرەر و زیانە زەرەر و زیانێکی زۆر سەتحی بوو، بەڵکو ئەم پڕۆژەیە گەر بکرایە لە 2006 ەوە تا ئێستا کە 18 ساڵە یەعنی خزمەتێکی زۆر گەورەی بە کەرتی گەشت و گوزار لە سلێمانییە کرد، بە ئاو و هەوای سلێمانییە کرد، بە جوانی شاری سلێمانییە کرد، بۆیە من هەر لەو کاتەوە یەکێ بووە لە خەمەکانم ساڵ بە ساڵ چاوەڕێم ئەکرد کە ئەم پڕۆژەیە دروست بێتەوە بەڵام بەداخەوە تا ئێستا وە من نزیکە تەقاعود دەبم بەڵام ئەم پرۆژەیە هەر وەکو خۆی ماوەتەوە و هەستەکەم خەمخۆرێک نییە کە لایەکی لێ بکاتەوە. دادگا قەراری چی دا لەسەر ئەمە؟ ئەو کاتە بەس عادەتەن لەم جۆرە داوایانەیە ئەبێت لایەنێک مەسەلەن هەستێت داواکار بێت لە دادگای بەراییە بوو ئەو کاتە حاکمێکی بەڕێز سەرۆکاری ئەم کەیسەیە کرد وەکو کەشفی مستعجلی بۆ کرا یعنی دیاریکردنی زەرەرە سەرەتایەکانی. ئەم ئەم کەیسەکە هاتە بەردەستیان مەبلەغێکیان دیاری کرد لەبەر ئەمانەتی ئیشەکە من و لەبەر زۆری کاتیش کە تێپەڕیەوە بەسەریا بە دەقیقی نازانم چەنێ بوو بەڵام نەزانم بڕیارێکی دادگا هەیە لەو بارەیەوە کە تەقدیری زەرەر و زیانەکانی کرد. واتە بەس خەمڵاندنی بۆ بەس خەمڵاندن بوو لە دوای ئەو قۆناغە ئەگەر ئیشەکە درابێ بە خەڵکیکە دراوە بەڵام ئەگەر نا من ئاگام لەو مەرحەلەی هەبوو بەڕاستی. دادگا هیچ بڵێن بڕیارێکی نەدا لەسەر ئەوەی کە لایەنی جێبەجێکاری پڕۆژەکە دووبارە پڕۆژەکە دروست کاتەوە یا نەخێر شتێ یان. هیچ بڕیارێکی وا وجودی نەبوو بەڵکو ئیشی دادگا لەو لەو قۆناغەیا هەر ئەوەندەیە بەڕاستی. وەک خۆشت باست کرد 18 ساڵ تێپەڕێ بەسەر ئەم ڕووداوەیە چەند جارێک کەم تا زۆر باس کراوە دووبارە نۆژەنکردنەوە و چاکردنەوەی بەشە داڕووخاوەکەی ئێستا لە سلێمانی کۆمەڵێ چالاکوان و کۆمەڵی چین و توێژی جیاواز لە مامۆستا لە پارێزەر لە کۆی پیەکانی تر هەڵمەتێکتان ڕاگەیاندووە لە تۆڕە کۆمەڵایەتەکان داوای نۆژەنکردنەوە و سەرپێخستنەوەی ئەم پرۆژەیەکەن باسی ئەو کەمپینەمان بکە. ئای خۆشبەختانە من ساڵانە بینیومە لە کا لەو وەرزانەی کە باران زۆرە بێ خەڵک ئەبینێ یانی بەشێک لە سەروەرتی نیشتیمانی ئەم شار و ئەم وڵاتە ئا ئەوە بەرچاومانا ئەڕواتە خوارەوە تێکەڵ بە ئاوی پیسە بێ وانە لە حەقەتا خەمی هەموو ئینسانێکی دڵسۆزی ئەم شارەیە و ئەم وڵاتەیە و لە ڕاستیا تەنها خەمی من نییە خەمی زۆربەی چین و توێژەکانە کە خۆیان بە دڵسۆزی ئەم ئەم شار و وڵاتە ئەزانن بە فعلی هەڵمەتێکی وا هەیە و بوونیشی هەیە و لەم فەترەیە لە ڕێگەی پەیجەکانەوە ئیشی لەسەر کراوە زۆر مایەی خۆشحاڵیمە بەڕاستی من هەمیشە کە ئەیبینم ئەو نەوعە هەوڵانە وامان لێکا گو ڕوتینێکی کەمان نەیاتێ کە زیاتر دەستبەینێ لەو شتانەی کە خەمی گشتین. پێت وایە بۆ حکومەت هێندە کارێکی قورسە نۆژەنکردنەوە و سەرپێخستنەوەی ئەم بەنداوە یاخود ئەوەیە سامانی سروشتی وڵاتەکەی لا گرنگ نییە لە کاتێکا ئێستا بۆ منە ئاو بووە بە شەڕی جیانەوترێ شەڕی ئایندەی جیهان لەسەر ئاوە بێ کە وڵاتانی دراوسێ وەکو کارتێکی فشار بەرامبەر هەم هەرێم هەم عێراقیش بەکارهێنن. لە ڕاستیا من باوەڕم وایە کە حکومەت دەتوانێ ئەوە بکات بە ڕەغمی هەموو شتێ حەتا حکومەت دەتوانێ گەر خۆی لەم کاتەیا بەهۆی ئەم قەیرانی ئابووری و مەسەلەن بڕینی مووچە و بوجە و ئەو کێشە و گرفتانەی کە هەیە، بەڵام لە هەمان کاتا بینیم پرۆژەی ستراتیژی کە هەیە کە ئەکرێ بەڕاستی سلێمانی لە جوانیا هیچی لە دهۆک کەمتر نییە یانی شایانی ئەوەیە کە سەدێکی هەبێ لە کاتێکا کە تۆبۆگرافیای ئەم شارە ئەخوازێ تۆ یانی بتوانی شتێکی وای تیا بکەیت کە زۆر زۆر جوانە بێت من باوەڕم وایە ئەتوانن بیکەن ئەگەر بە خۆشیان ناتوان لە ڕێگەی کەرتی تایبەتەوە بیکەن دەیان ڕێگە هەیە حتا یاساییشە ئەتوانن بیکەن. ساڵانە ڕێژەیەکی زۆر بە حوکمی ئەوەی هەڵکەوتە و تۆپۆگرافیای سلێمانی تا ڕادەیەک کەوێتە ناوچەی شاخاویەوە دابارینی زۆرە بێ بە بەفیڕۆچوونی ئەم دابارینە کە ئێستا ئێمەوە لە ناوڕاستی مانگی بەهاری ژای نەشتا بینی ئاوێکی زۆر بە چەمەکە ڕۆتە خۆڕ ئەمە چییە گەینێ وڵی ئێمە کە سوودی لێ نابینێ بەڕاستی نا بۆ من ڕێک دەلال لەوە کە خەمساردیکی زۆر هەیە لەلایەن لایەنی دەسەڵاتدار و بەرپرسەوە ینی من گومانم نییە کە هەندێک کەس هەیە بە دڵسۆزانە ئیش لەسەر ئەمە کاوە پێشنیاری زۆر جدیان کردووە حەتا یانی ئەم سەرچاوەیە بۆی وشک نەکا پێم وابێ سەرۆکی پرۆژە تایبەتەکانی پێشووتر پێشنیاری ئەوی کردبوو کە لە دوکانەوە خەتی دووەم بهێنرێ هینی ئاو بکرێتە سەر ئێرە بۆ ئەوەی حەتا لەو وەرزانەی کە ئاو کەمە بێت و بە هەڵمبوون زۆرە بێ باشە ئێرە ئاوەکەی کەم نەکا هەتا ئاوی ئێرە کەم نەکا ئاوی سەرچناریش کەم نابێ یانی ئەگەر ئاوی ئێرە وەکو خۆی بمێنێتەوە بتوانی پارێزگاری لەوی نەبکەی ئەگەر باشتر بتوانم تەعبیری لێ بکەم ئاوی سەرچناریش بە سەلامەتی ئەمێنێتەوە توانی لە هەموو فەسڵەکانا وەکو خۆی بەو ڕێژە و قەبارەی خۆی بمێنێت. یەک ئیشکالی هەبوو ئەو بەنداوە ئیشکالەکەی ئەو بوو ئێمە عادەتەن لە دروستکردنی بەنداوە یا دروستکردنی pond ا کە پسپۆڕی خۆمانە وەکو بەڕێوەبەرایەتی ئاودێری سلێمانی spillway دروستەکەین spillway لە عادەتەن پێڵەن سەرڕێژ حسابی ئەو ئاوا ئەکا تەوان ئێمە لە pond ێکی بچکوە باسی بانی کە دیزاین ئەکەین کە کەشفی بۆ ئەکرێ لە دیراسەی هایدرۆلۆجیەکە حسابی 100 ساڵی باران ئەکەین یعنی 100 ساڵی ڕابردوو باران لە چ شوێنێکە peak flow هەبوو یعنی لە کوێ زۆرترین لە ساڵێکا زۆرترین لافاو هاتووە ئەوە بە ڕێژەیەک وەرەگیرێ کەمترینیان حساب بکرێ لە دوایە معادلێکە بۆ دەرەچێ دیزاینی spillway پێکرێ ینی دیزانی ئەو سێ ڕێژەی پێکرێ بۆی با بڵێن. ئەو ئاوەی کە یەت ئەو لافاوەی کە یەت سەرڕێژ نەکا بەسەر بەنداوەکە چونکە ئەو بەنداوە خۆی پێکهاتەکەی تورابی بووە یانی سەدێکی پێڵێن بەربەستی خاکی بووە کۆنکرێتی نەبووە تا ڕێگە با بۆی کە مەسەلە spillway ی پێویست نەکا سەرڕێژ کا بەسەر بەنداوەکە دوای کە لافاوەکە هاتووە ئەم spillway ە کە دیزان کراوە حسابی کەمیەتێک کراوە ئەو کەمیەتە لە چا ئەو لافاوەیە کە ئەو ساڵە هاتووە یەک لەسەر چواری بووە لەبەرئەوە کە نەیکێشاوە spillway ەکە، سەرڕێژەکە تەحەمولی نەکردووە، با بڵێین overflow ی کردووە بەسەر بەنداوەکەیا و ئەو کارەساتەی لێکەوتەوە کە بینیتان جەنابتان. هەموو بەنداوێک سەرەتا کەشفی مەوقعەکە ئەکرێ، دوایی دیراسەی هایدرۆلۆجی ئەکرێ، با بڵێن جیۆتەکنیکی بۆ ئەکرێ. ئەم ئەم کەشف و فحوساتانە کە ئەکرێ، هەڵبەتە یەکێک لە دیراسە زۆر زۆر گرنگ و باشەکانی بەنداو، دیراسەی هایدرۆلۆجییە. ئەو بەنداوەش تەسەورەکەم لە دوای با بڵێین دەستبەکاربوونی ئەم حکومەتەوە یەکەم بەنداو بووە کە دروست کراوە و حکومەت بەشداری نەبووە تیایا، ڕێکخراوێک بووە بە هاوکاری زانکۆی سلێمانی، تەسەورەکەم وەکو یەکەم تەجروبە خەلەکەیان بەس لە spillway ەکە بووە، تەبعەن هۆکارەکەی ئەوە بووە لە دیراسەکەیا حسابی ئەو گەڕانەوەیە، هەڵبەتە وەک ئێستە لەوانەیە داتا بەردەست نەبووبێ، وەک ئێستا داتای پێویست بەردەست نەبووبێ بۆی ئەوە بکەن، هەرچەند ئەوەش حوججە نییە، چونکە تۆ توانی عادەتەن کە لە نەتیجەی ئەو داتای لە بەردەستایە مەترێکت بۆ دەرەچێ پانی با بڵێن لە spillway ە تۆ بۆ safety خۆو مەسەلەن توانی دوو مەتر سێ مەتر دابنێی مەجالیشی هەبوو شوێنەکە بەڵام ئیتر بەداخەوە ئەو کاتە ئەوەی کە کرابوو ئەو کارەساتی لێکەوتەوە. زان پڕۆژەیە کەڵکی ئەوی ماوە ئێستا دووبارە کاری لەسەر بکرێتەوە لە دنیای شتی وا هەبووە بەنداوێک بەشێکی داڕمێ بڕوخێ دووبارە کاری لەسەر بکرێت یا پێویست ئەکات سەر لەنوێ پڕۆژەکە تەخت کەی کاری لەسەر بکرێتەوە بەڵێ خۆی بەدیلی ئەو بەنداوە لەلایەن بەڕێوەبەرایەتی بەنداوەکانەوە وەکو ئاگادارم من لە مەنتقەی هەناران سەروو ئەو بەنداوە بەنداوێکی تر وابزانم خەریکی دروستکردن هەتا جیۆتەکنیک و کۆمەڵێ فحوساتی هایدرۆلۆجی ئەوشی بۆ کراوە بە دڵنیاییەوە بیانەوێ ئەگەر ئەو بەنداوە دروست بکەنەوە من شێوازە هەندەسیەکەی بۆ بەنداو شێوازە زانستیەکەی بزەبت ئەوەم تا ئێستا نەبینیوە کە بەنداوێک لایەکی بڕوخێ یا تووشی شکست بێ و بتوانرێت چاک کرێتەوە هەڵبەتە لە ڕەنگە بڵێم تێچۆکەی لەوە زیاتری تێچێک کە بەنداوێکی تازە دروست بکرێت چونکە معالەجەکردنی ئەو joint ە دروستە بێ لە نێوان بەشە کۆنەکە و بەشە تازەکە ڕەنگە زۆر قورس بێ لەبەرەوە بەڕەئی من ئەگەر بەنداوێکی تر دروست بکرێت زۆر لەوە باشترە کە ئەو بەنداوە لێیا چاک بکرێتەوە لەو شوێنەیە کە هەیە ئیتر پێویستەکە چونکە ڕەنگە ئەو پێکهاتانەش کە تیای دروست کراوە وەختی خۆی وەکو باسم کرد چونکە لەلایەن ڕێکخراوێکەوە دروست کراوە ڕەنگە وەکو پێویست نەبێت لەبەرەوە هەر تێک بدرێ و دروست کرێتەوە باشترە. هەرێمی کوردستان کێشەی ئاوی نییە، لەبەرئەوەی بارانبارینمان لە هەموو دەوڵەتە عەرەبیەکان زیاترە، لە تورکیا زیاترە، بارانبارینمان لە ئێران زیاترە، لە نیوەی ئەوروپا ڕێژەی بارانباریمان زیاترە، کەواتە ئێمە سەرچاوەی ئاومان هەیە، بەڵام ماوەتەوە چۆن بەڕێوەی بەرین، ئایا ئەتوانین management، ئایا بەڕێوەبردنی ئاو بکەین بۆی وڵاتەکەمان بێ ئاو نەبێت، بەڵێ ئەتوانرێت. ئەتوانرێت با بڵێین حەسد یانی ئاو کۆکردنەوەی ئاوی پێ وترێت بکرێت لە ڕێگای دروستکردنی pond لەگەڵ ئەم بەنداوانەیە کە چەندین شوێنی جیاواز جیاوازی باش باشمان هەیە حازرە بۆ ئەم بۆ دروستکردنی بەنداو ئایا پرسیارەکە بەشی دووەمی ئایا کە بەنداوێک ئەڕوخێت ئەتوانرێت دروستکرێتەوە؟ بەڵێ لە وڵاتانی دراوسێمان لە جیهانا چەندین بەنداو کە زەرەری پێگات حەتا بەنداوی دوکان لە ساڵی 2017 زەرەری کرد بە هۆی بوومەلەرزە گەورەکەی کە لە لای قەسری شیرین ڕوویا 7.6 بوو زەرەری کرد بەڵام ئایا چارەسەر کرا؟ بەڵێ دوای ئەوەی کە چەندین تیمی پسپۆر چوو چارەسەری کرد و سا بەنداوەکە وا سەرڕێژە بێت تەحەمولی ئەو ئاوە زۆرە ئەکا کە تیایا کۆبۆتەوە لەبەرئەوە چارەسەرکردنی بەنداو تێچووەکەی زۆر کەمترە وەک لەوەی بەنداوێک دروست کەیت من پێت ئەڵێم ئەم بەنداوە لە سا هەشتا ئیستا حازرە ئەوەی ماوەتەوە لە سا بیستێتی لە سا ئەو بیستەی چارەسەرەکرێت زۆر بە ئاسانی چارەسەرەکرێت واتوانێت بەنداوە دروست کرێتەوە جارێکە بە شێوەیەکی تۆ بە تەکنەلۆجیایەکی باشتر و بە شێوەیەکی باشتر ئەم بەشەی کە ڕووخاوە دروست کرێتەوە ئەم بەشانەی تر هیچ پێویستی بە چارەسەر و حەتا پێویستی بە با بڵێن repair تەعمیرکردن نییە چونکە هەمووی حازرە.